دواجار لێکۆڵینەوەکان بەردەوام دەبن بزانین هۆکاری خۆسوتاندنی خۆی ئەو ئافرەتە ئینتیحاری کردووە هۆکارەکەی چیە. چیرۆکی کوشتن و فڕاندنی قوربانیەکان و ونبوونی تاوانبارانی ڕاستەقینە چیرۆکێکی نوێ نییە لەم هەرێمەدا، بۆیە لەگەڵ هەر ڕووداوێکی کوشتن و فڕاندندا دەیان گومان لە بیری هاوڵاتیانی ئەم هەرێمەدا دێت و دەچێت. تەنانەت لە هەندێک حاڵەتدا گومانەکان ئەوەندە زۆرن هاوڵاتیان باوەڕ بە بەڵگە و گێڕانەوەی دەزگا ئەمنیەکانیش ناکەن. گومان و هەندێک جار بێ باوەڕی هاوڵاتیان بە دەزگا ئەمنیەکان لە خۆوە دروست نەبووە، بەڵکو لە ڕووداوەکانی پێشووتردا دەزگا ئەمنیەکان سیناریۆکانیان بۆ تاوانەکانی فڕاندن و کوشتن بڵاو کردۆتەوە و هەر خۆشیان دواتر لێی پاشگەز بوونەتەوە. نموونەی فڕاندن و کوشتنی ڕۆژنامەنووس سەردەشت عوسمان یەکێکە لە چیرۆکەکان، کە دواتر دەزگا ئەمنیەکان ئەوەیان بڵاو کردەوە کە ئەو ڕۆژنامەنووسە هاوکاری گرووپە تیرۆریستیەکانی کردووە و دواتر ئەوان تیرۆریان کردووە، بەڵام پاشتر لەم گێڕانەوەیە پاشگەز بوونەوە. لە نوێترین چیرۆکی کوشتندا و دروستبوونی گومان لای بەشێک لە هاوڵاتیان و تەنانەت سەندیکای پارێزەرانیش، چیرۆکی کچە پارێزەرەکەی شاری هەولێرە کە ڕۆژی سێی ئەم مانگە دیار نەما و ڕۆژێک دواتر لە گەڕەکی دریم ستی لەناو ئوتومبێلەکەیدا بە مردوویی دۆزرایەوە. دوو ڕۆژ دوای دۆزینەوەی تەرمی پارێزەرەکە لەناو ئوتومبێلەکەیدا، سەندیکای پارێزەرانی کوردستان لە بەیاننامەیەکدا ڕایانگەیان لە کاتێکدا پارێزەران یادی ڕۆژی پارێزەرانیان دەکردەوە، تاوانێکی قێزەونی گەورە دەرحەقی یەکێک لە پارێزەران ئەنجامدرا و پارێزەر، ناز سلێمان یەعقوبی، لەلایەن دەستێکی نادیار دوای فڕاندنی، بەداخەوە، خنکێنرا و تیرۆر کراوە. تەنانەت دوور لە هەموو بەهایەکی مرۆڤانە و بێ بەزەییانە دەموچاویشی شێوێندراوە. ئەم بەیاننامەی سەندیکای پارێزەرانی کوردستان کە ئەندامەکانی کەسانی یاسایین و دەبێت باشتر لە هەموو هاوڵاتیەکی تر لە یاسا و ڕێکارە یاسایەکان تێبگەن، ئەوەندەی تر گومانی فڕاندن و کوشتنی کچە پارێزەرەکەی هەولێر زیاتر دەکات. پۆلیسی هەولێر ئەمڕۆ پێنجشەممە حەوتی کانوونی یەکەم لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیان ئەو پارێزەرە خۆی کوشتووە و هیچ کەسێک نەیفڕاندووە و نەیکوشتووە. لە هەموو کێشەیەکی لێدان یان کوشتن یان دوورە، تەنها ئەو کارێک کە خۆی ئەنجامی داوە بە پێی ئەو یاسایەی کە پێی دەگۆترێ ئینتیحار، ئینتیحاری کردووە. هەروەها پۆلیس گرتەیەکی ڤیدیۆیی بڵاوکردەوە کە لە شەش خولەک و 30 چرکە پێکهاتووە و تیایدا ئۆتۆمبێلێکی سوور دەردەکەوێت کە ئۆتۆمبێلی کچە پارێزەرەکەیە و ڕۆژی ڕوودانی ڕووداوەکە و ڕۆژێک دواتری تێدا تۆمارکراوە. گرتە ڤیدیۆکەی پۆلیسی هەولێر لە کامێرای چاودێرەکانی گەڕەکی دریم سیتیەوە تۆمارکراوە، لە سەرەتای گرتە ڤیدیۆیەکەدا ئۆتۆمبێلێکی سوور دەردەکەوێت دەچێتە ناو دریم ستیەوە و کاتژمێری کامێرەکە دوانزە و 25 خولەکی نیوەڕۆی سێی کانوونی دووەمی 2016 نیشان دەدات. دواتر لە دوو گرتەی تردا ئوتومبێلەکە دەردەکەوێت لە نێو کۆڵانەکانی دریم سیتیدا، پاشان لە چرکەی 55 ی ڤیدیۆکەدا ئوتومبێلەکە دەردەکەوێت و لە تەنیشت شەقامێکەوە دەوەستێت. ئەوەی لەو گرتە ڤیدیۆییەدا دەردەکەوێت بێجگە لە گرتەی یەکەم کە ئوتومبێلەکە لە ناو دەرگای دریم ستیەوە دێتە ژوورەوە کاژمێر و بەرواری لەسەرە هیچ گرتەیەکی تر کاژمێری لەسەر دەرناکەوێت. بەڵام بەپێی قسەکانی پۆلیس قوربانیەکە پێش ئەوەی خۆی بسوتێنێت 17 خولەک لەنێو ئوتومبێلەکەیدا ماوەتەوە و کەس لێی نزیک نەبۆتەوە. ماوەی 16 هەتا 17 دەقە لەناو ئەو سەیارە دەمێنێتەوە بێ ئەوەی کەس لە سەیارەکە بێتە دەرەوە و کەسیش نزیکی سەیارەکە بێتەوە. بەڵام پۆلیس تەنها دوو خولەک و 53 چرکەی لە شوێنی ڕوودانی وەستانی ئۆتۆمبێلی قوربانیەکە بڵاوکردۆتەوە و لە کاتی وەستاندنیەوە تا کاتی هاتنە دەرەوەی دووکەڵ لە ئۆتۆمبێلەکە نزیکەی شانزە خولەک لە ڤیدیۆکە پەڕیوە و لەلایەن پۆلیسەوە بڵاو نەکراوەتەوە و ئەمەش لە گۆڕانی سێبەری دارەکانەوە ماوەی پەڕینی ڤیدیۆکە بە تەواوی دەردەکەوێت. هەروەها بەپێی قسەکانی پۆلیس، قوربانیەکە دەرگا و پەنجەرەی ئۆتۆمبێلەکەی داخستووە و بە دووکەڵی ئاگرەکە جامی ئۆتۆمبێلەکە ڕەش بووە و قوربانەکەش بە گازی دوانۆکسیدی کاربۆن و ئاگر گیانی لەدەستداوە. بەپێی گرتە ڤیدیۆیەکە لە خولەکی یەک و 40 چرکە بەدواوە جوڵەیەک لەنێو ئۆتۆمبێلەکە دروست دەبێت و تا خولەکی دوو دە چرکە بە تەواوی جامی ئۆتۆمبێلەکە ڕەش دەبێت و کەمێک دووکەڵی شین لە ئۆتۆمبێلەکە دێتە دەرەوە. دواتر گرتە ڤیدیۆیەکە دەگوێزرێتەوە بۆ ڕۆژی داهاتوو کە لەلایەن هاوڵاتییەکەوە تێبینی ئۆتۆمبێلەکە دەکرێت و پەیوەندی. بە لایەنە پەیوەندیدارەکانەوە دەکات. بەپێی گرتە ڤیدیۆیەکە، لە دوای دووکەڵەکە هیچ جوڵەیەک لە نێو ئۆتۆمبێلەکە بەدی ناکرێت و دەرگاکانیشی ناکرێنەوە، واتە بەم پێیە بێت قوربانەکە هەوڵی خۆڕزگارکردنی نەداوە لە ئاگر و دووکەڵەکە، بەڵام بەشێک لە توێژەرانی کۆمەڵایەتی ئاماژە بەوە دەکەن کە زۆربەی ئەو قوربانیانەی هەوڵی کوشتن و خۆسووتاندنیان داوە لەگەڵ دەستپێکی پرۆسەکەدا پاشگەز بوونەتەوە و هەوڵی خۆڕزگارکردنیان داوە و بەشێک لە چیرۆکی ئەوانەی لە خۆکوشتن ڕزگاریان بووە ئەم ڕاستییە دەسەلمێنن. دەربارەی ئەوەی قوربانیەکە بە گازی دوانۆکسیدی کاربۆن خنکابێت، بەپێی زانستی پزیشکی هەموو مرۆڤێک دەتوانێت بەبێ ئۆکسجین ماوەی دوو بۆ سێ خولەک بە ئاگا بێت و لە هۆش خۆی نەچێت، بەم پێیەش قوربانیەکە ئەو ماوەیەی هەبووە گەر بیویستایە ئاگرەکەی جەستەی بکوژێنێتەوە و هەوڵی خۆڕزگارکردن بدات، بەڵام وەڵامی ئەو پرسیارەی بۆ ئەو کارەی نەکردووە نادیارە و دەبێت لێکۆڵینەوەکانی داهاتوو ئەنجامەکەی بۆ ڕای گشتی دەربخەن.